لەوەی ئاسایشی بوو ناسانەوەی بۆ کورد کە وشە ئینگلیسیەکەی بەن ئیپیستیمۆلۆژی پێدەڵێن بەڵام بزانین یانی چی تۆ گەر چاوروکەی پێشەوا قازی محەممەد وە کۆماری کوردستان دەرفەتی کەم بۆ کورد ڕەخسان کە ماوەی یازدە مانگ کورد توانی بیر لە خۆی بکات بە گشتی ئاسایشی بوو ناسانە یانی ئەوەی کە تۆ وەڵام پەیدا بکەی بۆ پرسیارەکانت کورد لە ماوەی ئەو یازدە مانگەدا بەشێکی چکۆلەی کوردستان توانی بیر لە خۆی بکاتەوە دەرفەتێکی کە پێشووی نەڕەخساوە پێشووی گەچاوەکەن کورد میرنشینی هەبوون میرنشینی بابان میرنشینی ئەردەڵان میرنشینی سۆران بەڵام هیچێک لەوانە بە هۆکاری هەم کەسایەتی ڕێبەرەکانیانەوە و هەم بە هۆکاری شێوازی دامەزارەکانیانەوە دەرفەتێکیان بۆ کورد نەڕەخسان کە کورد بیر لە خۆی بکاتەوە کە کورد پرسیارەکانی خۆی بێنەتە ئاراوە وڵامیان بۆ بدۆزێتەوە پرسیارەکانی کورد چن کینە ئەم ئێمە چین بەد لەوی هیچ کات ئەو دەرفەتە بۆ کورد نەڕەخسان بوو کە لە خۆی پرسی چێیە کەنگێ تۆ دەتوانی لە خۆت بپرسی من چێم ئەو کاتەی کە تۆ لە بەرابەریەکی دیکەدا خۆ پێناسە بکەیەوە منی کورد ئەو کاتەی دەزانم کە من کوردم و هەم ئەو کاتەی کە بزانم ترک چێیە فارس چێیە و عەرەب چێیە کوردێک لە باکووری کوردستان ئەو کاتە دەزانێ ئەوە کە بزانێ ئەوی هیکە واتە ترک چێیە ترک کەسێکە بە تورکی قسە بکا ئاتە ترک بە بابی خۆی دەزانێ ئاوایەکی یەک پێی وایە وای وڵاتی تورکی یەک وڵاتە بەڵام کورد چاونەوە دەکات دەبینێ ئەوەی بەرابەری ئاورەیە کە واتە ئەو چێیە منیش کوردم خاکی خۆم هەیە وڵاتی خۆم هەیە ئاوای خۆم هەیە زمانی خۆم هەیە وەختێکی تۆ لە من دەسەڵاتی لاژیرکەرێکدای ناتوانی ئەو پرسیارانە بکەی چون دەوڵەتی تورک و دەوڵەتی فارس و دەوڵەتی عەرەق لە عێراق و لە سووریا زیانەوەی کە پێش لە تۆ دەگرێ ئەو پرسیارانە بکەی وڵامیان بۆ بدۆزێەوە بۆ خۆی هێژمونی خۆی بەسەر تۆدا زاڵ دەکات واتە ئەو دوێنە قوتابخانەکان بە تۆ دەڵێ ئاتاتورک بابی تۆیە تۆ تورکی شاقی تۆ فارسی تۆ ملەتی ئێرانی و قەومی کوردی تۆ عەرەبی لە ڕۆژاوای کوردستان لە سێ ملیۆن یەک ملیۆن و نیو نەفەر هەویەی نیە ناسنامە ئەوە نیشانەی ئەوەی کە ناڵێ بیر لەوەی کاتەوە چێیە ناڵێ بیر لەوەی کاتەوە پرسیار بکات پرسیاری وجودەکان پرسیاری بوون پرسیار بە بوونی خۆی بکات لە هەمان کاتژدا دەیهێنێ بوونی خۆی بەسەر تۆدا دەسەپێنێ بەڵام لە کۆماری کوردستان یازدە مانگ کورد توانی بیر لە خۆی بکاتەوە یازدە مانگ کورد لە خۆی پرسی چێم وڵامی پرسیارەکانی دراوە لە ڕۆژنامەی کوردستاندا لە ڕاگەیاندەکاندا لە کۆبوونەوەکاندا هەر ئەوە بوو کە وای لێدێن لە سنەڕانامە بوو پێشەوا دەنێردرێ ئەدی پیرۆستان بێجێژنی جوڕێ بەندان بەڵام ئەدی بەهاری ئێمە دەچۆیە وە پێشەوا وڵام دەداتەوە با بەهاردا بێ دەگەینە ئەوێش و هەر ئەوەی وا دەکات کە مامۆستا سەیدا جگەرخون لە ڕۆژاوای کوردستان ڕانامە دەنێرێ بۆ پێشەوا قازی محەممەد لە یازدە مانگدا کورد بیری لە خۆی کردەوە وە وڵامی پرسیارەکانی خۆی داوە بۆیەش کورد ئەو ڕۆژ پێشەوە بە ڕێبەری خۆی دەزانێ بۆیە کورد ئەو ڕۆژ پێشەوە بە هەبوون دەزانێ تا وێنەی تۆمان هەبێ نامرین ئافەرین قازی محەممەد ئافەرین بۆ شێخ عوبەیدوڵڵای نەهری و شۆڕشی ئارارات و درسیم و ئاگری نەیان توانی ببن بەو فێرمایە ئەوە بۆ قسانی من بە واتایە نییە کە من ئەو شۆشانە کورد کەمەوە نا مێژووی کوردی خەباتی کوردی ڕیشەی لەو شۆشانەدایە پلە بە پلە بەڵام نە ئاستی ڕێبەرانی وان وە نە ئامانجی ئەو کاتی ئەوە نەبوو بۆ چونبەر لەوان بە شێوەی عەشیرەی شێخێک ئاغایەک هەڵمەستا خەباتی دەکرد بەڵکو زۆر زلانیش بەداخەوە عەشیرەتێکی کورد لە بەرابەر عەشیرەتێکی دیکەدا لەگەڵ حکوومەتی عوسمانی و سەفەوی پێک دەهاتن وە بەداخەوە خەباتەکە دەشکات چونکە ئامانجەکەی هێشتا نەبوو بەو ئامانجە نەتەوەیە ئەوەندە پراکتیزە نەبوو بەڵام پێشەوا قازی محەممەد بۆ یەکەم جار هات بە کوردی کورد تۆ مافت هەیە دەوڵەتت هەبێت ئەڵبەتە ئەوە بەر لە پێشەوای لە ژێکافدا بناغێدان درابوو بەڵام من پێم وایە حتا ئەوانەی کە ژێکافیان دانا هیچیان نەیان دەتوانی خۆ بە کورد دەزانن ئی ئەو ئاڵایەیە ئی ئەو سروودەیە ئەو هێزە پێشمەرگەیە جابووی بەداخەوە هەندێک هێزی دژە کورد وە داژیرکەرانی کورد کە دەڵێن هێزی دژە کورد مەرزیە ئەو هێزە تورک و فارس بێت دەتوانێ هێزێکی بە جلی کوردی بە زمانی کوردی بێت بەڵام ئایدیاکەی دژە کورد بێت بۆیە ئەو هێزانە بەردەوام دەیانەوێ ئاوا و
زمان و سرده کمان لبستنن اگر هزگ دی پیشمرگه دکاته گریلا اگر هزگ دی علای کردستان دکاته علای نیجریا به دونیایی او بزنن دو حالت بدرنی یان اوی کنیایی هوی کردستانی که بی یان دی هوی کردستانی که بی بخوی بی که من زور نسل سر و باسی بلان بگشتی دیسکورسی در جیتری کرد اوی که او همان لیم بستن دو که کماری کردستان دای مزرندن و پیشواک پیشواریان بلان زور زور خوشحالم که او رو کنه لولاتی که بیانی و کو سویس را کردی دو پرزی کردستان لبولی دی خاطر اوان ده دوری او همان کودم نو او نشان داده که دیسکورسی در جیتر نیتوانی و سرکوشوگه و کرد ده دوری کودم نو چون همون من باش دزانی بوی که ده دوری کوبه و بوی که باش این دلائی کردین یک کردی که با کرد که تناند اسمیله بوا کردی رجعوا که نیوی هوین یا کردی باشور که انفال کراوا کردی رشوات که انفال اسفی کراوا مواد مخدر زندانکان زمانی قاتابا چون اوان همو خوب کرد دستان چون اما او رو دو کردی دو پرسی رو استاد بود لیکن لپنه یک دانشتو یوی که او همانه منه یا اگر او همانه نبان بل دنیای و او کنه نک نمان ده توانی بلند اولادی کردستان بلکو بخونش بیر من نیم نده کرده و بلکو لعانه خوب من با کود پی ناسه نکرده بوی من پی موابه کمار کردستان که یکی که یک زرگ گوره یه پیشوا قاضی محمد تسایتی که تسایتی که هر سوار پرسی کردستان من بخوم با که حزب اندامی که حزب دموکرات کردستان ایران او معفه بخوم نادم و ما او معفه به حزب کشم نادم تنالت که بین پیشوا قاضی محمد به ایخوی بزانه به تنیایی راست پیشوا قاضی محمد پیشوای کماری کردستان و همه کرد در دامزه نه حزب دموکرات کردستان بلام پیشوا قاضی محمد لنا و روحی هر تاکی که کرده هیا و نه هر پرسی کردستان داده بیا ببکتی تا مشغلانی و پیش روی کردوان با اوندش بله هم حتی من در حال دوستانش فرمیان که باسه که زور دریش نکم و با اوی که من دوتن نکم اگه نه به حکم اوی که من مستای کتاب خانه بود هر من بطایی بود من مستای بود اواتیش جان لقصه کردنه لیا گره که شخص عرق قصه بکن بلا مگه تاوی کن جوشگنان اینه مخوایم پیناسه کردو اسلامی بازی کمار اسلامی بکن کمار اسلامی نسر چوار لق خوی پیناسه کردو اسلامیه، ایرانیه، شورشجرا و شورشکی صادر دکه، هنرده دکه اوه یک کمار اسلامی لیمن هیا، کمار اسلامی لبحرین هیا، کمار اسلامی لعربستان هیا، لسوریه هیا، لعراق هیا لعربستان هیا، لچوی دنیا دتانه یک کمار اسلامی هیا، چون اوه یکی که لنقه کانه دی و اوه شکه تنان کمار اسلامی که دکه یه خطر و مترسی شوا وقتی که امریکا هرشه دیدکه فرانسا و آلمان و اروپا بگشتی هرشه دیدکه دی سانیش دست قصه خوی را دسته دی سانیش داره خامنه ایلی قصه دکه داره من شرشی کم هنرده دکم بر پرسی هوا فزاکی دید داره من موشک ساز دکم اگر تواوی دوی ایران دیوان کشن من موشک ساز دکم بو چونگه خوی پیناسه کردوان دسته سیفار فاکتر بلام یه میکن کش در کمان پیناسه نکده بود دوائی دگل اوی که هماکن من نبر تستا ونگون حزبه که خون باز دکم حزب دیموکرات کردستانی ایران دیموکراسی کردستانی بون و کردستانی ایران بون کار او ده گور دلیه چون بر حالا ما استراتژی من نتوی بون و سر بخوی بلام تاکتیک من ده او ده فیدرالیزم او ده گور دلیه بلام تاکتیکی که من بزنم من دیموکراتم و من کردستانیم ایدی او کاتی من دزانت دکم وقتی فداخ و هاریان زورگ ل برپرسانی حزبی زورگ ل سیاست مدارانی کرد کاتی دست سه تلویزیون عربی کان و سه تلویزیون کردی کان فارس کان یه اند بود لیم هر وای ندیم غنا ایم فارسی ل خدمت دنیا و برای دنیا هز با خوب کم بود دزان دکم کاتی که کردی ل برای ترکیه در عوضی او قصد نگه که ل برای کردی که در عوضی او نشان رو خواهم پیاده سنا کرد و نه زنیت من داره من حلمتم به هر جایی که حلمتم من حزم به آوا کلا نخوام تا پیاده سنا کردم بودن بودن و کنم من عرض دکم تا دم ریکی که بروان بسیار با خوی بونه یا من که بروان با کردستان بون با علاق کردستانه و کو برشوی کردستان نگم که دیگه علاق کدیه علاق کمتر نه که دیگه کمال اسلامی علاق ایران دفعش علاق خوندن کاتی وی هر دوی میکرد خواهم پیناسب که لسه او خاکو پارتی سوسیالیستی کردستان
یاره لسر سوسیالیسم و لسر کردستان خور پیناسر کنید یه برس پیلی کاری عربی که شیونیز میدی نه به کردستان پیدا با مملت فرسی سوسیالیست هم نه دمیم زنه فاکتوره کاری خوی بزنه دم ایمادارم که کاری بونوله لباشوی کردستان نزایسته کنید بداخل دلیم شرق داعش و خلاص داد دلیم بداخل بو چون شرق داعش گورتین در فرد بگو کن که سر بخوی رام بیاری اگر داعش برام بدونیه و باشوی کردستان او فرصته او دلفته در بستین آنه بیاری بلا ما او داعش خلی که خلاص داری هشتا باشوی کردستان دوی دا سالها اش دلن نه عرب نه ایرانی نه ترکی شاخصانی بلا هم عرب هم ترکن هم ایرانی مو چون تهستا هیز دیار تو بازی سر بخویی دکی بلام کو سر بخویی او گوران او یکیتی او پارتی با پیم هم بلام برنامه هم چیه بکر در بگوردن من نمیدیش بحثی و حزبانه بکنم بلام هم دویاد اوانه دیگر دو سروی که باش بو فاکترکانی که لکومت بود در مزرع و اون رو کارکاری بیناکی بودی گوری بود پینا و برجوانی شخصی لنه یکی لگرینگ کاری پیشوا قاضی محمد و کاراکتری شخصیت قاضی محمد و بکا نه همون جگه یکی پیشوا قاضی محمد بود با فکر با قصه کرده کرد او کاتی که لبرابر ازنگه کن در نصر رضایه نصر علومیه قصه کرد به هیچ جور لبرابر روسیه در کمینه نوا اگه نه حکومتی صوفیه دیویست حزب دیموکراتی کردستان ایران بس ببینن نقه ایلا حزب دیموکراتی آذربایجان بلان پیشا به هیچ جور معامله لسر نکرد چون خوی فکر و نصب کم علاقه همون پیناسه شده آخری قصه ای که من دمیه بیکم اوه که پیشوا به شهید بونی خوی حتی بدا خواه من او رجاله یک دو بابت دی یک دو برادر نوسی بو یعنی که اما بابت من نوسی و لسر اوه که پیشوا تسلیم بو خباتی نکرد من نامه من نمونه بین موالا اوی که اچه هست ربنانه بلا کرده بزلی حتی خوین رجاب رو پی نایوان کردیانه ایز بلا من باز نوی دکم که پیشوا یک نمونه برابری هم بو اویش پیشوالی بول آزربایجان پیشوالی دلی جنانی نبر کردو حالات با سوفیت هر چند بایی ویستی بگرد رو که دیتی پیشوا قاضی محمد ملتکی خوی بکشت نده وکو آزربایجان که 12,000 ترکی لیو کشگا نقص بین رات آزربایجان بلا پیشوا قاضی محمد به دولتی کد ولو و نوشان بلا خیر مرشن و دشی زانی شهید دکره و لنادار که کنی رژیم شاه شاهیش دار لبرابر وکیل کان و قاضی کان دار بگجی دار سوتو بوی هد دار استجنیان بیرا و اسناد و بگجی کانی او دار گایب دار داره بیز کده یک کتیب که اویش یکی گلوس هوشنامانانه که لیو بود و ای دایت داره اگه نه حتی اصلا بلگکانی او دادگاه کمر اسلامیش نوی راو بیدت داره چون پیش آقا قاضی محمد لویش لسق سکانی خوی سور بود لسق سکانی خوی بود حتی آخری و بویش زانیان دبی شهید بکره بلا هم گرین گوه که پیش آقا قاضی محمد با اون مردن سقراتیانه خوی حتی اصلاش زندگی تا اوش خلق نیه من دارک خوی دنه تو پیش آقا تا اوش احزابی لسر او بزلر تا او رو که همون پرسی کردستان هنرمنداش یا وکیل کشنوا تا او رو کانیش هر زیگاه که بحثی دیرو که کرد به بحثی پیش آقا قاضی محمدی و کمالی کردستان هست من ایو ادارم که بتوانی کمالی کردستان و کسایتی پیش آقا کن برزگیر با خبر با جانه و با معنه که ساجری سپاس و حمیره یکی که خوشوی سپاس Because you were kind of